وەرە وەرە لە دوورەوە ئاوایەکی کریانی هامنی شام لە باوکمە چێ ئەی زۆر زان مامۆستا بەرەبای وەرە. مەمون وایە وەڵا ماشەڵڵا ئێستا مەنتەقەی شەشۆش ئە، چۆنی ماڵەکەم ئاحاڵت وەرێرە چۆنی باشم، ئاوەڵا سوپاس ئەوە ئاه لە خۆوە نەبوو ئاوایەکی کرد شتێکی بینیوە لە خۆی بەس تۆ چاوت ڕەنگیە یا ئەوانی کەش هەروان وڵا ئەوانەی کەشوان زەرد و قاوە ماشەڵڵا لەو جوانیەی ماشەڵڵا خوا لە یەکتان زۆر نەکا سوپاس وەڵا مەمنون. مامۆستا، مناڵەکان ئەو تیرێمە هەموو واین ئێستا ئەمە لە شۆ تیرێمە بەشێکن کەوتونە شەشۆ لەوێش هەمان دەستورن لە باوکتانە چن یانی ئێوە وانیە آه بام باڵە بەرز و چاوشین بوو کە جوانە وەکو تۆ ڕەحمەت لە خوا بەزیاد ڕەحمەت لە مردووی هەموو کەس بێ لەگەڵ بابم یاڕەبی خوا بیان بەخشێ ئیشەڵا ڕەحمەتیان آمین لێ بێ اللهم ئەمە کاکەیە ئەویش براژنە آه. منەوە پرسیارە لە هەموو یەکەم با لە فەرموو. تۆشی بکەم پشتی کامیانەگری فەرق ناکەم با با بڵێ بڵێ پشتی براژن مەگرم خەینە ئاخر بڵێن بە کاک ڕەسوو تۆ گوێ مەگرە سەمیرە خان گیان ئەها کێها زۆر توڕە بوو ئەوی دەبێ هێواش کەینەوە.